دوا کوتبید و لە نێو پەرلەمانی کوردستان ژمارەیەک لە فراکسیۆنەکان ئامادەکاری بۆ دەکەن کە لە دوای دانیشتنی پەرلەمانی کوردستان کۆنگرە بکەن، بەڵام بڕیار بوو پێش دانیشتنی پەرلەمانی کوردستان فراکسیۆنی پارتیش کۆنگرەی ڕۆژنامەنووسی لە سەر دانیشتنی پەرلەمان ئەنجام بدا، بەڵام کۆنگرەکە بۆ دوای دانیشتن هەڵگیراوە. پاشکەمێکی دیکە بڕیار ئەوانیش کۆنگرە ڕۆژنامەوانی خۆیان ئەنجام بدەن. ئێستا مشتومڕەکان گەرم و گوڕە لە نێو پەرلەمانی کوردستان. منورتر زانیاری لە سەرچنە ئەحمەد ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی یەکگرتوو وەرەگرم. سەرچنە خان، سڵاوت لێبێ. ئەمڕۆ دانیشتنی پەرلەمانی کوردستان چۆن بەڕێوە دەچێت؟ ئەمڕۆ دانیشتنەکە بۆ سێ بڕگەیە خوێن ئەوە دەنگدانە لەسەر مادە هۆشبەرەکان، کارتێکار عقڵیەکان لەگەڵ بۆنە حکومیەکانی بۆنە فەرمیەکانی تورکمان، لەگەڵ خوێنەوەی دووەمە بۆ پرۆژە یاسای چاکسازی لە موچە و دەرماڵە و خانچینی و امتیازاتەکان. ئەوەی سێم کە چاوی زۆر لەسەر قسە باسی زۆر لەسەر یاسای چاکسازی لە خاننشینی موچە و دەرماڵە چۆن دەڕوات؟ ئەوەی کە خەڵک چاوی لەسەر موچەی خۆتان پلە باڵاکان کەم بکرێتەوە بۆ شێوازە دەبێت موچەی پلە لێزمەکان کەم بکرێتەوە، یاخود ئەوەی کە لە ئەنجومنی وەزیرانەوە هاتووەک ئەوە دەڕوات؟ بەخۆی پرۆژەکە پرۆژێ ئێمە لە وەکو فراکسیۆنی یەکگرتوو هەر لە هەژدەی دوو 2019ەوە ئێمە پرۆژەی چاکسازیمانیاوە بە حکوومەت، بەڵام ئەم پرۆژەی کە هاتووە لەگەڵ پرۆژەکانی و فراکسیۆنەی تریشەگەر هەبوو بەیابێتی حکوومەت کردی بە پرۆژەیەک، یعنی ئەم پرۆژەی کە ئێستا قسەی لەسەرەکە پرۆژەی حکوومەت، یعنی بڵێن، بەڵام ئەوانەی استفادەی کردو لەی فراکسیۆنەکانی تریش بە کولی ئەم پرۆژەیە لەسەر چەند خاڵێک ئەمێنێتەوە، لەسەر بەتایبەتی لە خانەنشینی پلە باڵاکان و چەند مەرجێکی داناوە، لەگەڵ ئەوەی کە ئێمە مولاحەزاتمان هەبوو لەسەر ئەم خانەنشینی پلە باڵانە، چونکە ئەو مادەی کە هاتووە لە ناو پرۆژە یاساکە ئێمە لەگەڵ یانی نیە ماڵێن ئەم مادەیە بێ بەم شێوەیە نەمێنی، یعنی پلە باڵا بەم شێوەیە خانەنشین نەکرێت، بەڵکو هاوشێوەی قانونی تەقاعودی عێراقی لێ بکرێت، کە مەفهومەکەی ئەوەیە کە ئەو پلە باڵایش و فەرمانبەری ئاسایش کە خانەنشین بێ بە یەک سیستەم خانەنشین بێت، کە ئەویش ئەتیماد کە سەر موچەی ئیسمی، یعنی بڵێن موچەی بنەڕەتی، ئەو ئەگەر پلە باڵایە ئەگەر بەسن فەرمانبەرێکی ئاسای هەمووی بە یەک شێوازنەك جیاوازی هەبێت لە بینی پلە باڵا و لە بینی فەرمان خاڵێکی تشکی. ئێمە قسەمان لەسەری کردو ئەوەیە کە تەمەن زۆر ئەساسە، یعنی چلپێن ساڵ تەمەنی تەواو کرد بێگە کەسە تەمەنی مناڵ بێت مەشموو نەبێ بە لەگەڵ 15 ساڵ خزمەت، یعنی 15 ساڵ خزمەت و 45 ساڵ تەمەنی تەواو کرد بێ اینجا مەشموو بێ بە میاسایە. خاڵێکی تریش کە زۆر مهم بوو بەلای ئێمەوە ئەویش کە کەمترین موچەی خانەنشینی ئێبە دیاری بکرێت کە تا ئێستا دیاری نەکراوە لەم یاسایە، ئەویش 400,000 دینار کەمتر نەبێت، و سیستەمێکیشی تیابێ و ئەژمارە بانکی کە لەم یاسایەدا ئەنرێت بۆ گەڕانەوەی موچەی فەرمانبەران، یعنی بە فعلی ئەو موچەیە بگەڕێنێتەوە، و لە هەمان کاتە ئەو لەوێت چۆن ئەدرێ بە گەڕانەوەی موچەی فەرمانبەران بدرێ بە موچەی کەمەندامان و خاوەن پێداویستی تایبەتەکانیش. بۆ ئەندامانی پەرلەمان لەم جۆرە قسانە دەکەن، بەڵام ئایا دەتوانن لە پەرلەمانی کوردستان کۆدەنگیەک بۆ سەر ئەم خاڵانە دروست بکەن و بتوانن بەو جۆرە تێپەڕێنن؟ ئێمە وەکو فراکسیۆنی یەکگرتوو هەر لە سەرەتاوە گوتم ئەو مەشروعی کە ناردوومان ئەو پرۆژە یاسای کە تەقدیم سەرۆکایەتی پەرلەمانی کردووە، ئەم قسانە کە ئێستا یەکەم هەموو ئەو بڕگە بابەتانەی تایە، بەڵام هەندێکی لەم یاسایە نەهاتوو، یعنی بڵێن بە زۆربەی نەهاتوە لەم پرۆژە یاسایە. ئێمە قسەی خۆمانەکەین و مناقەشەی خۆمانەکەین لە هۆڵی پەرلەمانە. ئێمە وەکو جەناب تەفەرمی زۆربەی پەرلەمانتار لەگەڵ ئەمان ئەو کاتە لە دەنگدانا دەرەکەوێت، ئایا مەسەن قسەکەیەکە چەندە دەنگ ئایا بۆ بەرگەوە بابەتان، بەڵام بە کورتی مختەسەری ئەوەی کە لە بەرژەوەندی فەرمانبەرانی ئەحتیادی بێ و ئامی فەرمانبەران بێ ئێمە لەگەڵ، یعنی و ئێمە ئەمانەوە وەکو تماوشەوەی بەغا بکرێتەوە بۆی ئەو جیاواز و فاقەیە کە ئێستا لە ناو یاساکەیە دروست نەوێت، بۆ بڕگەیەکی تریشی تیا ئەوەی کە ئەگەر تەمەنی نەبێت هەر پلە باڵایەک مەسەلەن ئەوانەی کە زیاتر نیێنەرایەتیە کە ئەگەر تەمەنەکەی کەمتر بێت لە ساب چلی موچەی کۆی موچە و دەرماڵە خانەنشین، ئێمەش لەگەڵ ئەو بابەتێشانین ئەو مادەیەشانین و بەلامانەوە ڕەمز. ئەگەر بەم جۆرە ڕۆشیەکەن وەکو فراکسیۆنانی پەرلەمانی کوردستان بەتاویێتی چەند فراکسیۆنێکی ئێوە ئۆپۆزسیۆنەکان ناڕازن چی دەکەن؟ چاڵوێستێکتان دەبێت؟ ئێمە ئەوکو وتم ئێستا خوێندنەوەی دووەمە و ئیسە مناقەشاتە، ئێمە ناتوانین پێشبینی هەڵهینەکان بکەین، دەوچێت لە مناقەشاتە و لە ناوهۆڵی پەرلەمانە بەو شێوازەیە بکە ئێمە ئەمانەوە، ئەگەر بەو شێوازەیە بوو ئەو ئێمە لەگەڵین، ئەگەر بەو شێوازەیەش نەبوو هەڵمانە کاتی خۆی ئاراگی بڵێ ئەوەی کە جوێتان لێبوو ڕاتدیارە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان لە کاژمێری 11 دەبوو دەستی پێ بکردایە، ئێستا ژمارەێک لە ئەندامانی پەرلەمانی کوردستان واهێدی دەچنە ژوورەوە بۆ نێو هۆڵی پەرلەمانی کوردستان، وا لە نێو هۆڵی پەرلەمانی کوردستان ئەمڕۆ
سرنجو پیشنیار و کبینکانی خواهان لسر یاسه چاکسازی لنی هولی پرلمانی کردستان دادن سروکاتی پرلمانی کردستان تا لنیو پروژه یاسه که در جب کریتو بایی لدنگدان لدنشنی سیم دادنگی لسر بدری بلام تا است دیار نیا آیا بوشی واسه در واقع خلق شاوریتی که جمعه لگل پرلمانتاران باسیان کدوا اوی که لگل پرلمانتاران اقصه که تارا دیگ همیوان وکو در جی که دروز بوا که بوشی واسه نبی بلام اوی که امپرسیگ لایی دکاتو هر خودی خواهان لناو هولی پرلمانی کردستان آیا دنگ بو جوره و بو برگو مدانی یا ساکه دادن بو شواسه دادن که ایسا خویان تیبینیان لسریه یا خود نه و دانشتی پرلمانی کردستان شواره که این دست ببکد و لگل آویش داد دو بابتی دیگه لبرنامه کاری دانشتی پرلمانی کردستان دایر امرو لنیو پرلمانی کردستان دنگی لسر دادریه تو که خوی نویسی همیان بکره بلیه رسپاس جبا